شەڕەکە بێنینە وەڵا شێف حەزی لە شەڕە. با بچین بۆ لای شێف. با بچین، با بچین. با بچین بۆ لای شێف بزانم. با بچین بۆ لای شێف بزانین. شێف مەتبەخ و ماڵ و حاڵەکەی خۆی پاک کردۆتەوە بۆ جەژن. جا پێشەی بچینە لای شێف شتێکم ئامادە کرد بۆ ماڵ ئەبێ هەر بیرە بردمەوە. ئەی بۆ من بیرم بردویتە تۆ؟ تۆ خۆت من باسی ماڵ پاککردنەوەم کرد لەو سەرۆت خۆتت کرد بە مەوزوعەکە و. سلام علیکم. بەیانی باش شێف. بەیانیتان باش. چۆنی؟ ئەحواڵتان؟ وەزع. حەزە لێ لەگەڵ ئەو شەڕ و لێ زۆر سارد بوو شەڕەکە، وتم وەرن ئێرە با گەرم گەرمتری کەین وانیە؟ دەی تۆ لەگەڵ ئەو قسانەی کە کردمان خۆی لە مەتبەخا شەڕ زۆر ڕاوەستە من بزانم شێف تۆ ڕۆڵی پەرەمێزەکە پەمپەکە ئەبینی یان نەوتەکە؟ هەردووکی. وەڵی حەسەب. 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 ئێ شێف دەی لەگەڵ ئەو بابەتانی کە باسمان کرد من و ئاری comment ی تۆ چیە دەی بزانین؟ وەڵی خۆ یارمەتیدان خۆشە. ئێ بەڵام ئەگەر یارمەتیشی نەی خۆشترە. ئەنا هەر ئافرەت زیاتر ماڵ پاکاتوانێ ئەو ئەزانێ پاشی کاتوانێ چۆن پەیکە. بە ئیشی ئێمە ڕازی لەوانەیە ئێمە ئەی سڕین کاکە ئەو نەسڕاوە چ دووبارە ئەیسڕێتەوانێ کات ئێمە خۆمان هیلاکەکەین بۆ شتەوە. ئافەرین. نا بە ئیشی ئێمە ڕازی نین هەر ڕاستەکەی ئەوە ئافەرین فریام کەوتی لەو قسەیە. قسەکە زۆر تەواوە شێف. لەبەرئەوە نەیکەین باشترە. ئەڵێ چاکی مەکە با خراپ. بۆ نمونە ئاری ئەڵێم ئێوارێ من چێژ لێنم. بەڵێ. باشە ئەو مەتبەخ و تەباخە وا ئەیا بە یەکا وا پیسیەکە ئەڵێم خۆزگە بە خۆزگایەتی ئەو خوایە خۆم لێم نایە. چێژی نانخواردنەکە لەو پەرشوبڵاوەیە کە کاکاریکە. ڕاستەکەی. بەخوا ڕاستەکەی. گەر ئاوا بڵاوی نەکاتەوە لاچێ تام و چێژی خواردنەکە زۆر خۆش نەبێ. ئەنگەم. دە بڵێ شێف سادە و ساکار ئیشکە تامی نییە خواردنەکە. بەلێ شێف من و ئەو خۆ دەمێکە پەیوەندیکی ستراتیژی هەیە لە بینمانە. چۆن؟ بەوە نییە جارجار جارجار شەڕەیەکەین بێگۆر دڵی ئێوە خۆشەکەین ئەڵین با نەزانن بینمان نەباشە. وەکو ستراتیژی هەنێ شەڕی جیهان وایە. وەکو ستراتیژی هەنێ شەڕی جیهان وایە ئەڵێ من ئەمشەو سەعات 4 80 موشەکە پێوانم تۆش سەعات 9 70ی ترم پێوە. ئێمەش ڕێکەوتون. ئێمەش ئەو ڕێکەوتنەمان. عەیبی نییە. شێف چیمان بۆ دروست دەکەی؟ بەرگری مریشک دروست ئەکەین بە crispy لەگەڵ hot dog ە. بەرگری مریشک بە خرم crispy انی خرم. بەڵێ خرم خرم. خرم خرمی بێت لەگەڵ hot dog ە. باش چیمان پێویستە کەرەستەکان؟ بۆ بەرگری مریشکەکە پێویستمان بە سنگی مریشکە. باشە. باشە بەرگر نابێت لە قیمەی بێ شێف. ئاخر ئەویان جیاوازە ئێمە ئەمەمان هەڵبژارد بۆی ئاسانکاری بێ ئێمەش توانین بین لە قیمە و بۆی کە بسکین و بەڵام ئەوە نیو سەعات سەعاتێکی وێ لەوانەیە 4 سەعاتیشی بێ لە بەڕادە تا خۆی ئەگرێت یانی تۆ بە بۆی قیمە بە هەڵنەوەشێ قیمە نایکەی ئا، ئەمە بەرگری مشکە بەم شێوەیە کەین ئەتوانین بەمە بیبڕین ئەگەر بمانەوێ خڕ دەرچێ ئەتوانین ئەمەت نەبوو بە کوپ بە قاپێک بیکەی بۆی خڕ دەرچێ حەزت لێی بوو هەر ڕێک ئاوا بەم شێوەی خۆی بێ کافی. ئەوە ئەو ڕۆژە لە بالەیەکا بووین لەگەڵ ئەمە. بەڵێ. وتیشم با هەڵیگرم وتت نا. ئەعلەمەی لێ بوو هەموو شکڵێکیان هەبوو. هەمان من ژێمان لە. دڵ و گوڵ و چوزانم ورچ و. ویستی بۆ تۆی بکڕێ وتم بۆی بەینتان زۆر باش نابێ وتم نا. لەناو بەرنامەکەیا جار وایە شیرینیە شتێک ئاوا بڕن ئەوە ئەوێ بینمان تێکەڵ خۆ تێکەڵ. ئەها ئێستا هەستە کردەوە تۆ بینی بینی ئێمەوە. وەڵای زۆر حەزەکەم ئاوا جار جار بێمە بینتانەوە. ئەبوایە وتابی کڕاقێ چێکە بۆ خۆمان. بۆ چیتە شێف کوڕە تۆ شتانە نایە شێف تۆ ماشەڵا خۆ دەست ڕەنگینی پێویستە بەو کەرەستە و شتانە نیە چ شکڵ و شێوەیەکە بێ توانی دەری بێنی. ماشەڵا. شێف وتمان بۆ بەرگرەکە بەرگری مریشکەکە سنگی مریشکمان پێویستە بێت دوای ئەوە پێویستمان بە هێلکەیە. هێلکە. ئارد، وردە سەمون. باش. بۆ خۆشکردنی مریشکەکەش کۆمەڵە بەهارات بەکارێنین کە بیبەری ڕەش، ڤیجیتا، سیر، پاپریکا. ئەمە هەر بۆ بیزانن چۆنە. ئەم بەشە لە ئابین. شێف پەنجە بڕیوە وانە؟ ئەرەوەڵا. کام پەنجەیە زیاتر ئەبڕیتەوە؟ وەڵای زیاتر ئەم دەسە ئەبڕێت ئەویش کاتی کە شتە ژنی جاری وایە بەرەکەوێت ئەمە ئەتوانین ئەوە بەکاری بێنین ئەمە پەنجە زووتەیە ئەوە بەکار بێنین لە کوردی ئازان پەنجەکان هەمووی ناویان هەیە ئەوە ویستم ئەوە باس کەم نانە تووتە و برای تووتە و زەڕەقوتە و ئەمە تووتێ ئەمە برای تووتێ ئەی تۆ زای ئەمە چییە؟ دۆشاومژێ نا ئەمە بەرزە لوتەی پێڵن لە کوردیا زۆر جوان ئەمانە دانراون ئەمە بەرزە لوتەی پێڵن ئەمە چی پێڵن؟ ئەوە دۆشاومژەیە دۆشاومژە ئەی ئەمە زەڕنەقوتێ ئەو پێڵێن کلکە کوڵە لە کوردیا وەتا وشەکان کلکە کوڵە لە کوردی ئەختۆرت بیستووە و من بۆیە باسەکەم بۆی بیبیستی لە کوردیا زۆر جوان وشە دانراوە بۆ. پەنجەکانی دەستی مرۆڤ نانراوە. ئەمە بۆچی دانراوە؟ جاران مەسەلەن یەکێک دایکێک مەسەلەن کچەکەی فێری خواردن کردووە، وتیتی ئاگاداری پەنجە تووتەو بە، ئاگاداری بەرزە لووتەو بە، تێگەی هەم نەیبڕی ئەم شتانە. ئادەی تامێک بە دۆشاوەکە بکەوە بە دۆشاومژە. ئەمە شتێکی تریشی پێڵێن. سەردەمێک ئەمە شتێکی پێڵێن. بەڵێ ئەزانم شتەکە چییە. کاتی خۆی کە لە ساڵانی نەوەدەکانە نەخۆشیەک باو بوو ئەسپێ لەسەری مناڵی ئەو زەمەنیش ئەسپێ کوژە؟ ئەمە ئەسپێ کوژەشیان پێوە بە حساب ئەسپێ ئاوا کوژە. تێگەی ئەسپێ کوژەشیان پێوە. ئا بەردینینەوە. ئا. جامە. ئێ. ئەوە بۆ. بەخر. باشە ئەگەر ئەمە ئەوەنە بیانەوێ. تیژە شێف. ئەوە- بەڵێ. ئەی چۆن؟ ئەوە لە کوێ ئەمەش کردووە؟ ئەگەر بەڵام منیش بەشێک حەزم لە دێش. شتێکی وایە. بۆ تۆ. لە بالەکەی ئەو ڕۆژە. دوانی بە هەزارە بۆ نەوکڕی. دوانی بە هەزاریش بوو ئەلەوەش هەبوو. نا ئەوە بالە بوو شێف خوا ئێستا تەکلیف لەمە ناکرد بۆ من. ناو ناوی هەر هەمووی تازە تازەش بوو. ئەو شێف هەر نەمویست. دەست خۆش. دەست خۆش. ئەمە خڕەکەی با کە باسمان کرد ئەمەش شێوە درێژەکەی ئەمەیان ئەکەینە ناو ئارد و هێلکە و وردە سەمونەوانێ. ئارد و هێلکە و وردە سەمون. هەر بەم شێوە دروست. یەکەم جار بێ بیخەیتە کامیان. ئێستا بەسەر چاو. ئەمەیان بەس بە ئاردێکی ئای بۆ دوو شێوەی جیاواز بێت. بۆ فەرقیان چییە؟ بۆ دوو شێوەی جیاواز بێ ئەمەیان بە ئاردێکین باڵین خرمە خرمتر دەرەچێت ئەمەیان لە ناو سەبوردە سەمونەکە بێ. ئێستا نایکەی دوایی ئێستا ئەمە باش. جا ئەم خواردنانە زۆر کات سیقەمان پێی نییە کە خۆمان لە ماڵەوە ئامادەکەین وەنیە شێف ئەڵێن هەری دەرەوە خۆشە کەواتە بەم ڕێگای تۆ ئەتوانین هەمان تام و چێژی خواردنەکانی دەرەوەی لێ ببینین وەنیە؟ بەڵێ ئەمە گەر ئەمە ئێستا من حەزەکەم بۆ نمونە وردە سەمونەکە پارمەزانی تیابێ پەنیری پارمەزان باشە پەنیری پارمەزانی تیابێ خۆشترە بێ. تەواو. ئێ ئەمە ئاڵەتی ڕەشی پێوە کرد لەگەڵ بیبەری تون وایە؟ بەڵێ. بیبەری تون ئا بیبەری سووری تون تەواوە. ئەمەیان چییە؟ کاری کاریە. ڤیجیتا خوێی ڕوەکی. ئەو شێف. ئەمەش سیر. ماجی و ڤیجیتا چی فەرقە؟ ماجی مریشکە ئەمەی سەوزەوات. ئەوە سیر بوو؟ بەڵێ. سیر یان زەنجەبیلە شێف؟ سیرە و. سیرە. باش. بەم جۆرە. ئەمە چەندێک دایەنەی شێف؟ وەڵا خۆی هەتا زیاتر بمێنێتەوە خۆشترە بەڵام ئیتر ئێمە ئەتیادی چونکە بەهاراتمان باش لێیاوە تام ئەی هەرەیات ئەمە لێرە دانین ئاردەکە بە هەمان شێوە هێلکەکە کاری بیبەری ڕەش شێف خواردنەکەمان ئەمڕۆ بەرگری مریشکە بە شێوازی crispy وایە؟ بەڵێ. ئینجا پێکهاتەکانی سنگی مریشکمان پێویستە دوای ئەوە بەو شێوازی کە شێف خۆی لەتی کرد و یاخود بڕی ئاڵەتی ڕەش و بیبەری سووری تون و کاری و خوێ ڤیجیتا و سیری پێوە کردووە بەڵێ دوای ئەوە هێلکەکەش هەمان بەهارات هێلکەکەش بەهارات تێکردەوە بۆی هەمان بەهاراتم بۆ بەکارهێنا بۆ یەک تام دەرچێ لەگەڵ مریشک و ئاردەکەیە. کەواتە ئەو بەهاراتانەی کە باسمان کرد شێف خستیە ناو هێلکەکە و ئاردەکەشەوە. بەڵێ ئەگەر تۆ حەزت لە بەهارات نەبوو توانی تێی نەکەی حەزت تەنها لە خوێ بوو توانی بەس خوێی تێکەی. باش شێف ئەوە بۆ کەنگەرماسیش نابێ؟ با بۆ نابێ. شێف هەر بە جدی با تر وەرە وەرزی بەهار ئەچین هەندێک لەو خواردنە کوردەواری گژوگیا بەهاریانەش ئەگەر بتوانی بە شێوازێکی تازە بە بینەرەکانمان دروستی کەین خراپ نییە. بەس دوای جەژن ئیشەڵا. دوای جەژن بێگومان بێگومان. ئەرەڵا با دوای جەژن بێ شێف چونکە ئاری زۆری حەز لەوانەیە بۆی بیشی جارێ پلانی بە جەژن دابنین. ئیشەڵا. ئامادەکاریی باشی بۆ بکەین ئیشەڵا. ئیشەڵا. ئەمە بۆ مریشکەکە. لێرە hot dog مان هەیە. باشە. کە ئەم سەمونە حازرەکەین. ئەم سەمونە ناوی هەیە یا هەر سەمونی درێژ کۆلەی. سەمونێکی زۆر فەڕەنسی ئەمە. شێخ من ئەڵێم ئەمە لەبەرەی مریشکت پێین کردووە. دەخە دەم قوراخە دامناوە. باش. تەختەی ترمان نەبوو؟ هەبا. ئەم تەختەی بۆ بەکارناهێنی شێف؟ تەختەیەکی سەوزمان هەیە. ئێستا تەختەکە ژێن بدە. ئەمە بۆ بەکارناهێنی؟ ئەوەتانە ئەو تەختە سەوزەکەیە شێف. ئاری تۆ ئێ تەواو. لەوەی من عەیبی نییە لانی تەواو عەیبی نییە. ئەمە hot dog ەکە بەس هیچی بۆ تێکی یان بەس hot dog ەکەی؟ ئەمە با بڵین. بۆ بەرگرەکەی ئەمەیان crispy ەکە mayo mustard مان هەیە. خەردەل. Mayo mustard. ئای جیاوازە لە خەردەل؟ بەڵێ. ئەمە چۆن دروست دەکرێ؟ مایەنوس، خەردەل، خەل، خوێ بەکارێتێ. ئینجا شێف ڕەوشت خۆی شارەزایەکی زۆر باشیشی هەیە لە دروستکردنی هەموو سۆسەکان وەنیە؟ ڕاست. هەرچی سۆسە زانین دروستیکی. وەڵایی تقریبا زۆربەی لەوانەیە بزانم. زۆربەی ئارەڵا. نەشی زانێ هەر شتێکیش بێنێ زانێ پێکاتەکەی چیە ئەوەی ئەوە ئەمە بەڕاستی. خەردەل. مایەنوس. مایەنوس. خەل یاخود لیمۆ توانی بەکاربێنی. من لە mayo کەی وەستام ئێستا خەڵک وازم باسی شتی ترە. نا mayo یانی مایەنوس. Mayo مایەنوس. ئێمە مایەنوسەکەمان ئەو ئەوەی ئاخیرمان لێ کردەوە کردمانە بە mayo mustard. Mayo mustard. یانی خەردەل و مایەنوس. لیمۆ توانی بەکاربێنی. خەل توانی بەکاربێنی لەگەڵیا بەم شێوەیە دەرەچێت. باش ئەمە بۆ ئەمە بۆ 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 هەم crispy ەکە توانین بەکاری بێنین هەم بۆ hot dog ەکەش بەکاری بێنین بۆ hot dog ە لە ئاخیرا ketchup یش بەکارێنی. جا ئەم hot dog انە ئەوەی کە ئەیکڕێت ئاگدار بن ئەگەر حەزتان بە سیر نییە چونکە ئەمە بەشێکی زۆری سیری تیایە. ئەبێ بزانی کامەیان سیری تیانە یانی هەیە لە بازاڕەکان لە مارکێتەکانە کە ئەیکڕی وابزانم نووسراوە لەسەری کە بە سیر خۆش کراوە یان بە سیری تیا نیە. شەو ئەوە بخۆ بەیانی ئەبێ بۆ هیچ شوێنێ نەچی بۆ هیچ داوێ نەیتەوە بۆ داوم. ئەمە ئاوا بەم شێوەیە باشە بۆ hot dog ەکە. زۆر شێف hot dog ەکە یانی سوور ناکەیتەوە هیچ؟ بابا چۆن سوورەکەینەوە تاوەیە کەمێک سوورەکەینەوە ئەگەر حەزت لێ بێ هەتوانین کەمێک قاشی کەی بەم شێوەیە. بۆی ناویشی؟ بەڵێ. من وای کەم لە ماڵەوە ئافەرین شێف. یازای چی لەناو تاوەکەیە چەتاڵی پیا کەم. بەڵێ ئەمە توانی بەم شێوەیە بیکەی ها بەس برینار بووە. ئەمە کە سوور بۆوە لە تاوەکەیە دوای کردمانە ئێرەوانێ پەنیری cheddar بەکارێنین بۆی. ئەنی پەنیری cheddar ڕابخەین هەر ئاوا بیکەینە لایەکیەوانی. ئەو دوای بیکە حەزەکەی شێف. ناوەڵم با بزانن چۆن ئەگرن. پەنیرەکەش دانیت و دوای کە hot dog ەکە و سوور کردەوە و بەڵێ ئەمە توانی پارچەی پەنیر لەم لادا بنی یەک تۆز کاهوو بە وردی خەیار شۆر دەتوانی بەکاربێنی بۆی ئینجا ئەمە کە سوور بۆ لێرە دابنێی. ئەوە لەفەیەکی زۆر خۆش دەرەچێت. ئەگەر حەزت لێی بوو پەنیری مۆزەرێلا یان سپی لەسەریەوە بێت توانی بگەیتە سەری پێنج خوڵەی بگەیتە فڕنەوانێ. ئەمە زۆر زۆر خۆش دیارە زۆر زۆر تایبەت بۆ من هەستەکەم ئەمە زۆر خۆش بێت. ئەمە وەکو بابەتی hot dog ەکە. مریشکە بینم زۆر باش. ئێ ئەمەیان. ئەوە شێف تۆ بۆ زۆر پیازی سوور بەکارهێنی؟ پیازی سوور خۆش ئەو سوورە و سپیە کوا کاک نیهاد؟ کاک نیهاد زانیاری وەرگرت وانێ کاک نیهاد وەری گرتووە ئەڵێ باشە تێگەیشتوو. باش هەر تێگەشتوە باش. بەس زۆر لە خانمان ئەڵێن پیازێکی تری سوور هەیە ئایا پیازی ئەوە shallot ە shallot ە. وانە ئەوای ئاوایە. ئەوەی کە بۆیان بەڵێ. ئەمە بەم شێوەیە لە ئاردەکە هەڵکێشاو ئینجا یخەیتەوە ناو هێلکەکە. بەڵێ. ئینجا ڕێک جا مەڵێم بۆن ساردە هاتە بۆ نانێ خەڵک بڵێ بۆن سارد نا. بڵێم ئاری ئەو قەت بۆن سارد نایە. ئەڵێ بۆن ساردی لێ. بۆن سارد نایە بۆن سارد نا نا مادام ئەگەر حەزت لێ کردووە بۆنی سارد ئەگەر حەزت لێ ئەتوانی بۆ نمونە کەمێک سیری تێ بکەی یا کەمێک لیمۆی تێ بکەی یا کەمێک خەلی تێ بکەی بۆ سارد بە هیچ شێوەیەک نایەت. نا هەر هێلکە و ڕۆنیش ئەوەی کە بە بۆنی سارد ئیزعاجە هەر ئەو کاتی کە یخەیتە تاوەکو یەک تۆز بیبەری ڕەشی تێ بکە بۆنی ساردی نییە. ئێمە شتە زانین. شتە زانم. شتی پێ ئەکا. کورە بابە من خۆم. خۆی هونەرمەند بی تۆ گەر بێتی. هێلکە ڕۆنە کا بەتامی بەتامی چیاری. بۆ بەتام ناخۆشە ئەوەی کە یکەم. هێلکە و هێلکە و ڕۆن ئەگەر یەکێ بە مەخلەمە. مەخلەمە بەبێ کەرەوز ناخورێ. ئەمە بکەن بە یاسا لە ژیان داناین بەڕاستی هەرە بینم. ئەگەر حەزت لێ بووە توانی جارێکی تریش دووبارەی توانی بیگیتەوە هێلکەکە بیگیتەوە وردە سەمونەکە ئەگەر حەزت لێ بوو. شێف ئەوە تخوا من نەمبینی خستە ئاردەکەوە؟ بەڵێ. ئەی چۆن؟ ئەمەش. بە زەمانت بەس بە ئاردێکی؟ بەڵێ. ئەمە نایخەیتە ناو ئەگەر حەزت ئەگەر حەزت لێ بوو زیاتر crispy دەربچێت ئەتوانی کوپێک ئارد کوپێک نیشاستە تێکەڵاو بکەی. باشە تۆ بزانە من ئەزانم هەنگاوەکان بڵێمەوە. یاڵا. وانە؟ ئەمەی کە دروستێکا شێف بەرگری مریشکە. بە خرم خرم crispy لەگەڵ ئارد. سنگمان پێویستە، سەمونمان پێویستە ئەوەی کە دامان ناوە، ئارد، هێلکە، وردە سەمون، بەهاراتەکانیش دواتر پێتان دەڵێم. سەرەتا ئاخر بۆی لە هینەکە پێتان دەڵێم کە پێوە یەکین. سەرەتا مریشکەکەی ئاوا بەم قاڵبیە بڕی. هێنای بیبەری ڕەشی پێوە کرد، بیبەری سووری تونی پێوە کرد، کاری پێوە کرد، ڤیجیتای ڕۆکی پێوە کرد. تەواو وابزانم ئەوەی ترت پێوە نەکرد وانە؟ چۆن سیریشی پێوە کرد؟ ئەوە سیر بوو یان ئەوە سیرە. ئەگەر شێف نەبوو. باش. داینا تا تۆزێ یەک بگرێ و دواجار لە ئاردی هەڵکێشا و هێلکەکەش بە هەمان شێوە دەرمانانەی تێکرد. ئێستا ئاوا ئەمە بەس تۆ یەک پرسیار هێلکەکە شێف تۆ جوابی نەیتەوە لێ هێلکەکە لەو بەهاراتانە سیرەکەی تێکرد یان نا؟ تێ نەکرد سیرەکەی تێ نەکرد. دەست خۆش. سیرەکەی تیا بوو. دەرچوو بە قۆناغی. سیرەکەی تیا بوو. چەند چۆن قسەی تۆش کەم پێم نەکرد. تیای بوو یا تیای نەبوو؟ تیای بوو بەڵێ. تیای بوو. باشە کاکە. سیرەکەمان تێکرد بۆی بۆ سارد نەمێنێت. ئێستا بڵام چیمەنتۆشی تیایە دەدی کاک نیاز دەڵێ هەر ئەڵێ تیایەتی. سیرەکەی تیا بوو. کاکە غەڵەتم کردەوە ئەڵێ تیای نییە. ئێ من وام وت کوڕەوتێ نە قەیناکە. چونکە منم مێ فێر بم. ئێ ئێ من وتم تیایەتی تۆ وتت نا. وام زانی تێوە نەکردو چونکە وتم من وام گوێ لێ بوو کە وتت هەمان دەرمانم خستۆتەوە بەس ئەم. ئەتوانی ئەمە لیمۆ یاخود خەل بەکار بێنیت بۆ هێلکەکە بۆی تام سارد و بۆن و ئەم شتە نەمێنێت. ئێستا ئەمە دوای ئەمە چیەکەی لە تاوە سوورەکەی تۆ؟ ئەمە لە تاوە سوورەکەی نە بەڵێ ئەمە دوو جار تێمان هەڵکێشا ئەگەر حەزت لێ نەبوو بە هێلکە بیکەی ئەم نوعیان ئەتوانی بە ئاوێکی سەهۆڵاو بیکەی. ئەها ئاوی سەهۆڵاو و یانی تۆزێ ئاو بێنیت لەگەڵ ئاوە دایبنێی ئەمە بکەیتە ناوی بکەیتە ئاردەکە بکەیت ناوی بکەیتە ئاردەکە ئەو کاتە گەورەتر دەرەکەوێ و وەکو KFC دەرەکەی. باش بۆ ئاو. هەمان بەرگر بە گۆشت بە هەمان دەرمانە توانی بیکەین یان نا؟ نا. جیاوازە. جیاواز. شێف من زۆر کات خۆم کە لە ماڵەوە ئاوا ستێک و ئەم بابەتانە ئەگەر ئامادەکەم بە چەکوش ئاوای کوتمەوە. بەڵێ توانی بکوتیتەوانێ. ئەی ئەمە ئەمە چەکوشم لانەبوو چەکوشم لانەبوو بۆیە نەمکوتیوەتەوانێ. کەی بوو باسی چەکوشمان گوتمان بۆ مامێنێ. بە بۆکس نا. ئارێ وەک لێی لێ کردی. بووی کوتمەوە بۆت؟ نا تەواو تەواو. وتم ئەگەر ڕێ ئارمان لێ هاوە. نا تەواو ئارمەکەمان لێ هاوە. ئیشی گۆشتم کردو ئاوای کوتمەوە بە پشتی چەقۆ. باشە با. تۆ تۆ لێ زانی کوتینەوە. ئەی چۆن؟ ئارێ قەساب بووی؟ نەوەڵا. ئەی. دراوسێ قەساب بووین من. دراوسێکمان واڵێ ئیشی گۆشتم کردو وام زانی. باشە براکەم. ئەم کاک نیهاد دەڵێ ئەمە لەناو شیرا بێ؟ بەڵێ لەناو شیریشا بێ. لەناو شیریشا بێ. چۆن؟ لە جیاتی هێلکە شیر بەکارێنی. کاک داود پرسیاری کردووە. کاک داود چونکە ئێمە خەڵکی ئەو وڵاتانەیە شێف لە سەر و سەودای لەم خواردنانە زۆر هەموو شتێکە بێ هەموو شتێک گونجاوە لە ئیشە. تۆ حەزت لە هێلکە نییە بە شیرێکی حەزت لە شیر نییە بە ئاوی سارد دەیکەی حەزت لە ئاوی سارد نییە بە لیمۆ بیکە حەزت لە لیمۆ نییە بە خەل بیکە. بەس کاک بە دڵی خۆ کاک داود بەس کاک نا نا بە دڵی خۆ ئەوەی کاک بە دڵی خۆی نییە تێزاب نابێ نەیکەیتە ناو تێزاب و شتی. تۆ بڵێ خۆی حەزی لە با پێشەوە پێم بڵێ بڵێ توانم بەوە بیکەم بۆ هێ نەتوانی. ئەواڵن بە خواردنەوە گازیەکانیشە بێ؟ میرندا بەڵێ. نا شێف بڵێ چیم بینیوە؟ شێف. خەڵتەی هندێکە ئەوە من نازانم خوڕگە کە ئێمە لایەن خەتای شێفە. هندێکان ئەبینم با قسەی خوا ئاری ئەوەی من ناڵێ ئەو فکرەی بەس من ناڵێ. بەس هەر بەڕاستی ئەمەم بینیەوە تخوا با دوای بەدەداچونێکی بۆ بکەم گۆشت و ئەم بابەتانە خواردنەوە گازی و شتەکان پیایەکەن و سووریەکەنەوە لەگەڵ. ئێستا با من عەرزی برای خۆم بکەم خڵتەیەک تێمێ ئەمە هەم بۆ میرەناریش میرندا باشە کزبەرە خوێ بیبەری ڕەش ئەمە خڵتەیە زۆر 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 بەڵێ کزبەرە مادەنووس. نا نا مەعدەنووسە مەعدەنووسە. ئەگەر کزبەرەی فەڕەنسی هەبێ باشترە. ئەم خڵتەیە لە سایە نەوە نزیکە لە خڵتەکەی KFC وانێ. کاک داود تۆ ئینگلیزیەکە باشە کۆریاندۆری ناو شتێکی ئەو چی ئێ ئەوە چیە کۆریاندەر ئەوە- ئەوە مەعدەنووس نییە کەرەوزی وشک. مەعدەنووسە مەعدەنووسە؟ تەواو کزبەرە مەعدەنووسە ئاری شوور تەواو. ئێ تێگەیشتی براکەم هەڵە تێگەیشتم. یانی ئەگەر تۆ من حەز لە یەکەش نەبێت توانین میرنداکە بەکاربێنی. ئەی شێف من شتێکی کەم بینیوە هەر لە social media یە. زۆر باوەڕ مەکە بە social media. ئێ. یعنی ئەو شتەی بینیتە هەر باسی مەکە. خاوەرە. ئێ باشە خۆ من ئەمە لاچ لە social media یە دانێن یعنی باوەڕ بە مش نەکەن. با چکا من بەرنامەیە ئەوە تا من بەڕاستەوخۆ پێت دەڵێم. بەڵام تۆ یەکێک کە یەت خواردنەکەت بۆ دروست دەکات لە یوتوب ئەڵێ ئەمە وایە ئەمە وایە قەت ڕاستەکەی بە تۆ ناڵێت ئیلا باشە بوریا لەو پێم لاوە بڵێ. شتێکی هەر تیایە. سۆدە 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 ئەخرێتە ناو بەڵێ ئەخرێ. مریشکەوە؟ بەڵێ. بۆچی باشەوە؟ بۆی ناسکی نەرم ئەکاتەوە؟ بێتەوانێ بەڵێ. بەس لە جیاتی سۆدە تۆ ئەتوانی لیمۆش بەکاربین. ئێستا گەشتینە چی شێف گیان؟ یانی خەتواتەکان جیاوازن بەڵام هەمووشی یەک ئەنجامی هەیە بە هێلکە بە لیمۆ بە ئاو بە شیر بە میرندا بە سۆدە هەموو یەک شتە گەیەنێت. ئەزانم بێتاقەتیش ئەبێ من پرسیار زۆر ئەکەین نا لە خزمەتم. تەداخول زۆر ئەکەین نا لە خزمەتم. بەڵام ئێستا خانمێک لە ماڵەوە یان هاوڵاتیەک لە ماڵەوە بیەوێ ئەم خواردنانە دروست کات و ڕەنگە ئەم پرسیارانە لە مێشکی دروست بێ بۆیە بەڵێ. لە کاتی خواردنەکەی ئامادەی ئەکەین. پرسیارەکە چییە؟ یان ئەم پرسیارانەی کە ئەیکەین. ئێ ئا ئا. یانی ئەڵێ ئاری ئەڵێ مەبەستمان ئەوەیە دڵگران مەبە کە ئاوا. من نا بۆ جا ئێمە لێرەین بۆ ئەوە لێرەین کە جواب بەینەوانێ کە جوابمان نەیاوانێ هیچ. ماڵە ئاوا بێ مادەم. ئێستا پەیامەکەمان گەیشت. پەیامەکە گەیشت. بە هێلکە، بە ئاو، بە شیر، بە میرندا، بە سۆدە گونجاوە. بە کۆلا. ئەمە بکەیت نا کۆلا نا واز بێنە. نابێ. بە هەمووی ئەبێ. ئەی بۆ میرەندا گونجاوە بۆ کۆلا ئەمە. نابێ شێف. گونجاوە بۆ ئەمەش میرندا تامێکی خۆشی هەیە خەفیفی هەیە بەس کۆلا نازانم. سیامە ماما کاک ئەوە ئیشی من نییە واز بێنە. ڕێکلامیشمان کرد بۆ ئەم با بۆ بابەتانە. ڕۆناڵدۆمان لێ نەیە. وەڵڵا هیچیان بەکارمێنن بە قسەی من ئەکەن هیچ خواردنێکی گازی بەکارمێنن. ئێمە بۆ بۆی پێمان بەس وتوویتە بۆ خۆیان تامێکە حەسە دەی. بۆی خۆیانە. ئێستا چی ئەکەین شێف دوای ئەمە؟ دوای ئەمە ئێستا لە ئەمە تاوە لە سوورەکەین. تاوەیە سوورەکەینەوانێ. ئەمەش ئەبێ تۆزە ڕۆنەکەی قەڵەوترە زۆر بێ شێف ئەوە. ئەمە ئەبێ یعنی ڕۆنەکەی ئەتوانی- زۆر بێ و داخ کرابێ ئینجا ئەوەی ئەمە تر بێ بکەی. لە 160 دەرەجە بێت ڕۆنەکەی ئایبینیە بۆ داشی پۆشێت ڕۆنەکە؟ بەڵێ. باش. ئەگەر دای پۆشێ ئەبێت داشی نەپۆشێ هەر ئەبێت. کەواتە دوای ئەمە ئەگەڕێنەوە لات. باش جا من گەرمی پێویشم پێیە گەر ویستیان ئەو گەرمی پێوەش لێین بۆی بزانن کە 160 دەرەجەیە ئێ باش. خلافی تیا نییە. دەست خۆش کەواتە چاوەڕێکەین تا شێف ئەمانە لە ناو ڕۆنا سوور ئەکاتەوە hot dog ەکەش بە هەمان شێوە سوور ئەکاتەوە دواتر با hot dog ەکەش دووبارە کەینەوە بەڕاست شێف با دەست لەمە نەیەم بەڵام hot dog ەکە hot dog ەکە خەڵتەی کە وتت mayo mayo mustard mustard mayo خەل mustard بەکارێنی. مایانوس لەگەڵ پەنیری چێدەر. بەڵێ خەل مایانوس لەگەڵ خەردەلا تێکەڵاوێکەین ئەو شێوەیە دەرەچێت. دوایش ئەیکەیتە ناوی و. ئەمە دۆکەڵچیەکە ئەم دیوە دیوی لێین پەنیری چێدەر لەم دیوە لاوە کەمێک کاهووی ورد دانین دوو hot dog یش دانێ حەزت لێ بۆ توانین پەنیرێکی سپی یا مۆزەرێلایا بەخوا وەڵا پیتزا پیازی سووریش هەر خۆش بێ لەگەڵیا. پیازی سووریش دانین لەبەر حورمەتی تۆ. زۆر چ خۆش من نایخۆم. دایانین ئەتوانین بیکەینە ناو فڕنەوانێ ئەگەر بەمە بە پەنیرەکە حەز لێ بوو پەنیرەکەش نەوێت ئەتوانین لێرە هەر ئاوا لە تاوەکەیە دەستە ئەمە خۆش بێ ئەتوێتەوانێت. شێف. لە پەخشاین. تا من گوێم لە هاوڕێیان نییە بۆیە نازانم. مناقەشەوە بوو. بچینەوە نەچینەوە شێف وتی لە کۆتاییە وەرنەوە لەم باز با بێنەوە لە بزانین گەشتی بە کوێ. با بێین شێف. یا خۆ باسێکی. ئاخیر باشترە. ئێ بۆی بەس پێمان ئەو بڵێ کاتە گەیشتی بە سووری چی بەس کەینەوە. ئەوەنە گەیشتی بە چی. شتەکانی حازر کردووە باوەڕ ناکەم. ڕۆنم حازرە تاوە حازرە بۆ hot dog. با بچین. فەرموو. ئێ ڕۆن حازرە دەی قسە بکە بەردەوام بە شێف گیان. ڕۆنی تاوەیەکی تریشمان حازرە بۆ. وردە سەمونەک. ڕۆیشتم لە پێشەوە دوو مەتر لە پێشەوە بووم کەچی هەر سەرەکەم نایە. ئەمەمان حازر زەیدە گەرمان کردووە بۆ ئاردەکەیان ئەمەیان بۆ وردە سەمونەکە ئەمەش بۆ hot dog ەکە. شێف نابێ لە یەک تاوەیە بیکەی؟ ئێمە حەزم نەکرد تێکەڵاو بێ. باشتر تامیان جیاوازە. تامیان یەک شتە. من حەزم نەکرد تێکەڵاو بێ ئەمەیان دانیم بۆ ئارد تۆزە زەیتەکەی زیاترە. تخوا یەک دەقە ئەمەیان شێف. بۆ وردە سەمونەکە ئەمەیان بۆ hot dog ەکە. ئاری وازانم مەبەستم ئەوەیە hot dog ەکە و مریشکەکە بەیەکەوە بێ ئەوە ناڵێم. ئەو دوانەش تامیان جیاوازە. بەڵێ ئەمە ئێمە وردە سەمونە وردە سەمونەکە کەمێک پارمەزانیشمان تێکردو. ئەی چۆن؟ ئاماژەمان پێیان پێش. ئەها جەنابە باش شتەکانە وەرنەگرتووە. ئەوتم زانم بیرتە نەمبینی. بەس ئەمە بیرم. ئاوا لە ماڵەوە تۆ دروستی بۆ ئەکات. من ئاخر نە بۆیە خوان ناخۆش دەرچی. هەر خەیاڵم لایەوە نەبوو پارمەزانی تێکەی. ئەی ئاماژەمان پێ وتمان توانی ئەم وردە سەمونە بیبەری تونی تێ بکەی یاخود پارمەزانی تێ بکەی. ئاوا ئەمە تامەکەی گریمان وایە دەی. ئەوە چی؟ باشە کاکە گریمان وایە چی وایە. باشە دەی. ئێستا چیەکەین؟ یعنی چەند خولەکی ئەوێمانە شێف؟ کەمی پێویستە ئەگەر زای کەمیەوێت دوای گەڕێنەوە لات. ئەم دوانە تقریبا 10 خولەکی پێویستە. 10 خولەکی پێویستە. ئەمە سێ چوار خولەکی پێویستە. سێ چوار خولەک 10 خولەک. بەزەوە 10 خولەکی. بۆی بە جوانیش ئەو کاتە پێ بگات. زانم ئێستا بیکەی تا ئەو کاتە سارد دەبێتەوە. ئەمە سیسە بیتەوە. ئەمە بۆ خۆی تۆزە هینە. ئەمە کەمترین کاتی پێویستە. بەڵێ. سێ چوار دەقە کافیە، دوو دەقە سێ دەقە کافیە. ئەم دوانە پێنج بە پێنجیان پێویستە تۆ بڵێ شەش بە شەشیان پێویست بێ لەوانەیە ئەگەر ئارد ئەگەر قەلایەکی گەورەت هەبێ شەش دەقەی پێویست بەڵام ئێستا لەمەیە زیاتریش پێویستە ئاگری بە باشی سوورە بێتەوە ئەگەر ئاگرەکەی کز بێ بەڵێ ئاگرەکەی بێ کز بەڵێ ئەگەر تۆ ئاگرەکەی زیا بیتێ دەرەوەی ڕەشە بێتەوانێ ئەسووتێ ناوەوەی نابرژێتەوە کات ئەگەر ئاگرەکەی کز بێ عەفوو فەرموو. نا نا فەرموو تەواوی کە منم نا بەخوا دەمێ تەواوی کەین جا قسە. ئاگرەکەی کز بێ ناوەکەشی ئەبرژێت. یەک شت هەیە ئێمە زۆر جار لەگەڵ لانەیە ئەم شتە ئەکەین ئێمە بۆ نمە پەتاتە finger یان hot dog ڕۆنەکە نایەڵین داغ بێ. بەڵێ. یانی hot dog ەکە و ڕۆنەکە بە یەکەوە خێنە سەر. ئەمن یەک جار داخی ئەکەم ئەم ئەم تاوەیە با بڵێین ئەم زەیتە داخەکەم لەوانەیە بۆنیشی ناخۆش ببێت داخە بێت دوای ئەوە ئەی کوژێنمەوانێ لەسەر یا ئاگرێکی کزی ئێمێ بۆ بۆی ناوەوەی جوان جوان ببرژێت. تا هەر بژی. دەستە خۆش بێ شێف. ئەمەشیان ئەمەیان کەمە بۆ وردە سەمونەکە کەم بێ باشترە. ها بۆ وردە سەمونەکە چونکە تۆ وردە سەمونە یانی لەوانەیە ئەگەری هەیە ڕەش بێت سوسێ. ئێستا 10 خولەکمان پێویستە. 10 خولەک. کۆتاییەوە لات. دوایینەوە بۆ لاپشێ. تا تۆی تۆ بەلای من ئەو دەقەی ئاخیر hot dog ەکە سوورەکەمەوە بەس سووریەکەینەوە خوی لێین لێرە. دەست خۆش. دەست خۆش. لە خزمەتم. دەستیەوە. ئەمڕۆ بەزم و سەیرانە دەی لە جواب شێف دەنگش خۆشە. لێ مەلەلەکە. ئەمڕۆ یارم میوانە. یارم میوانە. هەل هەلە لێین چونکە ئیتر ڕۆن و بابەت و شتەکانی شێخ قرچاو گوێمان لە قرچە قرچی خواردنەکانێتی و ئیتر بەرگرەکەشی پێگەیشت. Mayo mustard. Mayo mustard. Mayo mustard. بۆنی خواردنەکانی شێف حەو ڕۆژە ڕۆ ڕوا هەواڵن. حەو ڕۆژە ڕۆ حەو ڕۆژە ڕۆ حەو ڕۆژە ڕوا. حەو ڕۆژە ڕوا. حەو ڕۆژە ڕۆ نا حەو ڕۆژ ئەڕوا. وەڵای من هەر واڵم. ئێ. ئێ ئینجا. وەڵا ڕێک کردی بە خرم خرمەکە کەوتی. دەنووکی کەو. شێف خۆی زۆر ئەمەی بەدڵ نییە لەبەرئەوەی ئەڵێ زۆر سوور بووە بەڵام من ئەگەر خۆم لە ماڵەوە بیکەم هەر وای کەم شێف. مەلا شێف خۆشاوە ئێستا ئەو خرمە خرمەکەی زۆر خۆشترە. ئەی تەبعەن ئەمە. هەل هەلەو بۆ لێیە شێف؟ ئەمە. هەلهەلەی پێگەیشتنی خواردنەکە کە خواردنیش پێگا هەلهەلەیە بێت بەخوا وانە؟ بەخۆشی تۆ من بە قوربانم دەنگیشە خۆش بوو ها لە جەویشا بووی لە پەخشا بووی دای سەری خۆ گەرەوزاد دەنگە خۆش بووە شێف حەزەکەی گوێ لە دەنگی ئاری بە گۆرانیە بڵێ تۆ بۆ سەبزام شێف حەزی لە دەنگی توێ ئێستا وتم گۆرانی گیان ئا کورە کاک ئاری هەر بە قوربانم بە قوربان ئەرێ شێف ئەمە چیە جار وەڵا double double burger ئێ double burger وەڵی نازانم چ دەمێک ئەتوانێ ئا ئەو قەبیلەیە. چۆن ئەتوانین گازی لێ بگری وایە یعنی لەمە بەرزترە ئا ئەوەنەیە ئەبێ نییە هینی کە ئەمە شتانە چی پێڵێن پرێسیەکەن کەپسیەکەی کەپس ئەبێ کەپسی کەیت و ئەمە وا ناخورێت چاوەکەم کاک ئاری ئەمە ئەبێ چەناگەی بۆ دانی بۆ بۆی داگری پێشی سیارە داگرتۆتۆ تۆ داد نەگرتۆ ئێمە ئەیزانین کە پێش سیارە داگری ئەمەش ئا ئەوە دوو هینەیە لێرە ئەوێ ئاو بۆی داگری ئینجا زۆر زۆر ئا ئەمە نێ وایە ئێ بەزەوەی شێف باشە وەڵامە ڕێک زۆر جوانە شێف بەڕاستی چاو جوان لەگەڵ جوانێکەشە زۆر زۆر خۆش ئەمانە یاڵا. ئەمەش با لێدانم شێف ئەمانە بۆ لابەم ئەڵێن تۆزێ ئەم ناوە. مشەوەشە؟ نا نا مشەوەش نیە ئەڵێ با جارێ زیاتر بەس focus یان لەسەر خواردنەکە بێ. ها بابە تۆزە بەتان سوڕێنم ئاوا. ئەمە دەستی لێمێ با خراپ نەبێ. ئاری فێرە لە ئەم ئاخیرانەیە شێف دەستکاری خواردنەکەتە کاتێکی ئەوە نییە؟ من ئەمەوێ خواردنەکەی شێف بە 3D و. کورە دوانزە دی خەڵک بیبینێ یانی بە هەر 360 پلە خواردنەکانی ببینرێ. شێف ئاوا داین ئاوا تەواو. کوڕە شێف ئەوە چی کردووە تۆ؟ ئەمەیان بە پەنیر ئەمەیان بە پەنیرە بەس پەنیرەکە تۆزی ماوە بچێتەوانێ. ئەنا پرسیارێک لێ بکەم ئەی فڕنەکە بۆ گەرم کردبوو؟ وەڵای نازم. چەند دەقەیە بێ شێف؟ دا دوو سێ خولەک ئینشاءاللە. دوو سێ خولەک. ئەو دەرەجەکەیمان زیایە 240. ئێ. بەرگری crispy بە دوونەوە لەگەڵ hot dog ا بە دوونەوە hot dog ێکیان بە پەنیر بوو hot dog ێکیان پەنیری مۆزەرێلای تیا بوو یەکیان پەنیری cheddar ی تیا بوو. ئەمەشیان مریشکەکەمان حازر کرد بەو شێوەی کە ویستمان لەتمان کرد بەو قاڵبە نەش بوو بە قابە بیکە بە درێژی بە هەر نوعێک کە حەزت لێتی سیرمان بەکارێنە بیبەری ڕەش ڤیجتامان بەکارێنە پاپریکای تونمان بەکارێنە بۆ مریشکەکە. ئاڵەتی ڕەشیش. بەڵێ وتمان بیبەری ڕەش. ئەوە تا ئاوەڵا گوێم لێ نەبوو باش. سەمونەکە. ئا کاری بیرچوو شێف. کاری. هەر زانیم شتێک بیرچوو. ئەوە تاقیم کردم بزانم تەرکیز لای من هەیە. سەمونەکەمان تەحمیس کرد لە تاوایە بەکەرە سەروژێریمان برژان با بڵێ ئەم دیوەی. تەحمیس یعنی چی؟ برژاندن. برژاندن. برژاندن بەڵێ. تۆزێ ئەو ئینەیە برژانوە. باش. مریشکەکەمان کردە ئارد هێلکە وردە سەمون دانەیەکیشانمان دروست کرد بەس بە ئارد بۆ بە ئەو بەهاراتێک کە بەکارمانە بۆ مریشکە بۆ ئارد و هێلکەکەش بە هەمان شێوە بەکارمانێناوەتەوانێ بۆ یەکتان بێ. بەڵێ hot dog یشمان هەبوو hot dog ەکەمان سوور کردەوە لە تاوەیە یەک تۆز خوێمان لێیا و هیچی تر بۆ سۆسەکەش سۆسی mayo mustard مان بەکارهێنا کە وتمان پێکهاتووە لە خەردەل مایۆنوس خەل ئەگەر حەزت لێ بوو لە جیاتی خەلەکە توانی لیمۆ بەکاربێنی. خەردەل و مایۆنیز و خەل. بەڵێ. hot dog ەکەی تریش بە پەنیرە وانە؟ بەڵێ. بەڵام تۆزە گەرمکردنی ویست ئەگەر ئەزانی زۆری نەماوە. شێبەر بە جدی بیرت نەمابوو. یەک خولەکی ماوە. وەڵا یەک بدەم هەڵم کردووە ژاوەژاویش لێرە بەس نەمزانی. هەر بە جدی زۆر زۆر شکڵ و شێوەی زۆر زۆر جوانە. بۆ ناوەکەشی پیاز و خەیارشۆرمان بەکارهێناوە. پیاز و خەیارشۆر و. ئەمەیان بەس خەیارشۆرمان بەکارهێناوە لەگەڵ یەک پارچە پەنیری cheddar. جا من ئەوەنەم پلان هەیە ئەم خواردنانە دووبارە کەمەوە نازانم فریا کەوم فریا ناکەوم. کورە ڕۆژ ئەوەنە زۆرە فریا کەی. وەکو پلانی ماسی و باڵەکەی ئەو بەڕێزانە وایە. کابرا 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 نیە تۆش یەکێکی لە کابرایەکان لێرەی باڵەکە و نەکردووە. من وەعدم ماوە وتومە بچینە دەشت و دەر باڵەکەت دروست دەکەم ئەمما وتومە دەشت و دەر ئەممایەکم و. ئاه وەڵا خۆ ماسیەکە وەڵا دوو ڕۆژی تر بەس وەڵا سەرکۆ ئەبێ ماسی ناو فڕنا خۆر خۆی دروستیەکە بۆچی نەیکردۆتە ئێستا؟ شێف قەی ناکە ئەمەی پێشەوەش ئەوەی پێشترمان پیشان دا ئەمەی ئەمەی تر ئەوی پەنیرەکەیە با ئەوەش ببینین و بینەرەکانمان بزانن ئەمڕۆ دوو جۆر خواردن بۆ hot dog بە پەنیر hot dog یش بە ئەو mayo mustard ەی کە mayo mustard. mayo mas. mayo mustard. mustard. mustard بەڵێ. من لەو ساڵە master. ئەی ناکە. تۆ غەڵەتیش بڵێ هەر تەواوە. تەواو تەواو قەی نا mayo mustard. بۆ هەر غەڵەتیش بڵێ تەواو وا نییە. تۆ لێرە بێ بۆمان ڕاست ئەی برای منە ئەو برای منە نا. یاخوا خوا لێکتان نەکا قەی نا برا برایەتی جیایە و شتی ڕاست و غەڵەت جیایە کاکە. نا ئەو غەڵەتیش کارە وایە. یەک پرسیار. وەڵای. ئیستا من بچم بە بازاڕ بڵێم mayo mustard م مەنێ ناممەنێ؟ با چۆن نادەنێ؟ ناممەنێ شێف؟ با. بەس هەر دێ نە- باشە وەرە هەر ئەمڕۆ نەشیان زانی تەلەفۆن بۆ من کە من پێ هەڵ. یەک تەلەفۆن بۆ ئەها ئەوە شێف. ئەمڕۆ چین بۆ ناو بازاڕ چین بۆ بەر بەلەدیەکە باشە لێ باشە. چوار پێنج دوکانی لێ ئەو شتانەیان هەیە ئێ. لێوە بەس تەلەفۆن بۆ تۆ ناکەین با بزانین mayo mustard ئەزانن. تۆ ئێستەش نیوەی کورد بە مەکتەب ئەڵێ مەتکەب تۆ باسی چی ئەکەی لەوەڕۆ زۆر تەبیعی ئەم شتانە تو زۆر زۆر ئاسانە وانە ئاشایس و ئاسایش ئەتوانی خۆت سەغڵەتی بەکەی پێوی بچی مایانوس بکڕی بچی ئەوە تەواوە خەردەلەکە بکڕی بە عەرەبی پێ ئەڵێ خەردەل ڕعب و ڕبع ڕعب و ڕبع ڕعب بینەرمان بەرێ وایە ئەی چۆن ئەوەی تر چییە؟ موقف و موفق ئەوان ئەوەیان تۆزێ خاست زۆر زۆرە لە وشانە لەبەرەوە ئەوی منیش وا وەرگرم بینەرانی خۆشەویست ئەو mayo mustard بەوە بەکارێنا یۆنان و وێنان وێنان و یۆنانی شێف چاوە لە گۆرانی شا هەیە. شێف کاک نیهاد پێشنیارێکی بۆ ئەمە توانی کردووین مایانوزیشی پێوەگەی لەگەڵ ئەمە پێی مەکە تۆزە بۆمان لەتکە کاک نیهاد واڵێ ئەڵێ بۆی بە جوانی دەرکەوێ. ئەڵێ بزانم پیازی سووری تیایە کاک نیهاد دەڵێ. بڵێ کاک باشە کاک نیا تۆ بۆ نەو حەز لە پیاوی لە پیازی سوورە. نا پیاز سووری تیا نییە کاک نیاز کاک نیاز لەمانەیە پیازی سوور هەیە. کاک کاڵاوەی ئەتۆمەکە بۆ بەرزەکەمەوە لەمەیا هینێ ئەدی کاک هێمن جان ئه ئەوە. وەرنە سەرەمە ئەمەی بۆ بەرزەکەمەوە کاک نیاز گیان ئەمە پیازی سووری تیا باشە ئەها ئەوەتە ئەیبینی چەند خۆشە ئه. دەست خۆش شێف ئەمەیان کە ئەومان لەشت بەکار نێنا ساغ بێ. چونکە فڕنەوە. بۆ سەما ئەوەش ئەوەش دەست لە کە با فراشێ. کۆتا شت بیبینین و هیوادارین بتوانن بۆ خوانی بەربانگ ئەم خواردنانە ئامادە بکەن و تۆزە دوور ئەڵا، بکەونەوە لە برنج و تەواوە شێف. فاسۆلیا. دەست خۆش. دەست خۆش شێف لەشت ساغ بێ زۆر زۆر دەستەکانت سوپاس خۆش بێ بۆ شێف. ئەم سوپاس. خواردنە تایبەت و جوان و خۆش و. تۆ بێ سوپاسێکی تریش قەرزاری شێفی سوپاسێکی تریشی بکە. 6 جار سوپاس شێف. بۆچی؟ من لە خزمەتم. بۆ دەی بۆی بۆچی؟ کە هەموو کاتێک ئاوا پاڵپشتی دەکات و هەمیشە لە پشتە. پاڵپشتمە شێف. شێف ئەوە گیان. واجبە. بە قوربان. هیوادارم بەردەوامی لە واجبانە لە شێف. خزمەتم. خۆشەویستان ئێمەش هیچمان نەماوە تەنها خۆشەویستی بۆ ئێوە بەجێ هێڵین هیوادارین ئەمە لەسەر سفرەخوانی هەموو ماڵەکانتانا هەبێت سبەینێ هاوڕێیانمان بە کۆمەڵێک بابەتەوە پێتان ئەگەنەوە هەر شاد و کامەران. ئیشەڵا سفرە و خوانی هەموو لایەکتان هەر ڕازاوە بێت تا بینینەوەیەکی تر ڕۆژێکی ئارام بۆ هەموو لایەک. هەر شاد بن. خواتان لەگەڵ.